سلام کردە کاک. کاک گۆران سڕی تو نەخۆشکەتی؟ عارەبانەی دەستی. عارەبانەی چێندەرێ؟ دەستی. دەست. بای. چێم دەبێت؟ دەت بمە دکتۆری. بەخوای دەرزی لە خۆم نادەم کاکە لێ. دەرزی لە خۆ نەدەی دەرزی لێت دەین. بۆ خشتی وایە. ئارە وەڵاش دەرزی. دەرزی لە خۆم نادەم کاکە. شتی وایە بۆ دەستە خۆت نییە خۆ. هەموو قڕقە پۆست دەشێن مەسە لە پێش دکتۆری. دەدەم بەرکەلان. بەسای بەسەرمان کە بەسیارێ. گۆرە گۆلێ ناناسی هێشتا تو. ئەندت گوت گۆرە گۆلێ ناناسی گۆرە گۆلێمان ناسی گیانە. دەرزی لێدەم دکتۆر دەرزی. بێدەم. ئای دیم. جانەمە شەر بتڵایان تێکردین ئەمە لە خۆمان نەکرد. وڵا تەلەفۆن دەکرد نوکە نوکە لێوە دارنێن و زەن و زت دەچوە ئەفتە بە ئەسپانە زەمین پێ دەسای بۆم تەواو. خێر بێ کاک شێرۆ. I love you دەکەم. والله ونیا. خۆشە. شێخە بەخێر بێی. وە چێ بووی؟ چێ بووی؟ وەڵا سارم بردە گەڵسم. ئەها ئێرە؟ ئای کە لە من نەکەوی ئەرێ وەڵا. ئەرێ وەڵا.